دادگاهکردنەکەم ڕۆ کۆتا دادگایکردن بوو کە لە شەشی سی 2022 لەلایەن براکەیەوە کەوا بەبەر دەستژ گولەکەوت و کوژرا دیار بوو لە مەرحەلەکانی تاقیق و لە مەرحەلەکانی دادگایکردن ئێمە تێبینیمان زۆر بوو هەروەک خۆم لە 12 خاڵ تێبینەکەمدا پێشکەشی دادگا کردو کەوە کەم و کوڕەکان دەستنیشان کرد بەڵام دادگا هەروەستەی نەکردو لەسەوە بە ڕەچاوی ئەو خاڵانە نەکردەوە ئاماژەمان پێکرد بوو دادگا بڕیاری خۆی ڕاگەیاند بە ئیدانەکردنی برای تاوانلێکراوی کوژرا و ئیدانەکردنی بە ماددەی 406 بە 5 ساڵ زیندانی کردن و هەروەها ئیفلاسکردنی مامی کەوە لەگەر براکەی لە کاتی ڕووداوەکە لێوە بوونەوە بە سیاری ئەو چووە بۆ ئەنجامدانی ئەم تاوانە بەڵام دادگاوە قەراریدا کەوە بە ئیفلاسکردنی مامی و بە سزادانی برایەکەی بە سزادانی 5 ساڵ زیندانی کردن ئەمە خۆمان ئەو بڕیارەمان لە هۆری دادگا بە ئاشکرا ڕاگەیاند و کەوا 12 خاڵمان دەستنیشان کرد بۆ خاڵانە کەوە دەبوو لە کاتی لێکۆڵینەوە ئەنجام دەدرێت بەڵام ئەنجام نەدراوە ئێمە گومانیەوەمان هەیە کەوا ئەو تاوانەی بەسەر تۆمەتبار تاوانبار ئەنجامدا ساخکراوە ئەو تاوانە کەسی تری دەپشتەوە بووە بەجێرەی ئەو کەم کورانی ناوپەڕاوەکە هەیە کەوا پەلەپەلێکی زۆری پێوە دیار بووە هەر چەند خاڵێکی زۆر سەیی کە ناوپەڕاوەکە بوونی هەبووە لە بنکەی پۆلیس دەڵێتن سەعات 11:30 شەو ئاگاداکردنەوە کەوا تەرمێک هەیە بەڵام لە راپۆرتی پزیشکی دادوەری دەڵێتن سەعاتی 10 شەو ئەمە تەرمەکەمان وەگرتووە ئەگەر هاتوو بنکەی پۆلیس کەوا تەرمێک بوونی هەبێتن بە دنیاییەوە دواتر دەبێت لە بۆ تبعدی ئەوجا سەعاتێک پاشترە بە کاتی بنکەی پۆلیسی ئەنکاوە سەعاتی 11:30 بە کاتی تبعدی سەعاتی دەیە یعنی ئەو حاڵەتانە لە فراوەکە چەند خاڵێکی هەبوو کە ئاماژەمان پێکردوو ئەمەش بۆ بڕیارە تەمیز دەکەیوتانە لە بڕیارە دەنێماوەی یاسایی خۆیدا بەڵێ ئەو کەم کورانەکە ئێمە باسمان کرد لە کاتەکان یعنی لە بنکەی پۆلیس دەرێتن سەعاتی 11 و 30 خولەکەمە ئاگاداکردنە تەرمێک هەیە بەڵام لە تبعدی دەلێتن سەعاتی 10 ئێمە تەرمێکمان وەرگرتووە هەروەها لە خاڵی تری مام هەموو زانیتمان کەوا لە بنکەی پۆلیس وتە وەردەژێت دەستە پێشی دادوەرە بەڵام ئەو پەراوە وتە لە پێش دادوەر وەرگیریایە چۆتە بنکەی پۆلیس دواتر وتە وەرگیریایتەوە لە چەند حاڵەتێکەوە دەبوو ئێستا کە جوابی نووسراوی ئاراستی کۆرەکتریکۆم بکرێتن بە مەبەستی هێنانی و زانیاری لەسەر پەیوەندەکانی تا تۆمەتباران و تاوانلێکراوی ئەم ڕۆژە بەڵام ئەوەش نەکرایە و هەروەها لە وتەکانیان تەواو کەم کوڕەشی هەیە بەڵام ئێمە وا بەمن بەدی کردکەوە کۆنەقینشی رابردوو هەبووە لەگەڵ داواکاری ماتی کەس لەماوەی رابردوو باسەوە کرا کە لە کاتی ئەنجامدانی تاوانەکە و تاوانبارە مامی لەگەڵا بووە ئەگەر مامی لەگەڵا بووە ئەو بەهاو بەشی تاواندانەدرێت بۆچی دادگاوی ئازاد کرد بەڵێ ئەخر خۆی لێکوانە ئێمە هەموو ئەو بابەتکەنەمان بەڵگەنەمان خستەڕوو بەڵام تۆمەتبار ئەنجام خودی خۆی گوتی من ئەو تاوانم کردووە مام هیچ ئاگەری نییە و بەبێ ئاگاییوی ئەمن تەنها لەگەڵ خۆم بردووە بۆ کارێکی تر بەڵام ئەو ئاگەری نەبووە من ئەو کارم کردووە کەچی لەگرتە ڤیدۆی شوێن ڕووداوەکە دیارەکەەوە بەیەکەوە دیانەی سواری سیاری بکەن و بەڵام خۆی دەرباز دەکا و لەو کاتەیە گولەی ئاراست دەکرێت و تەقەی ئاراست دەکرێت بەڵام لە کات کامی چاویرەکە دیار نیەکەوە چی ئاراست دەکەن ئێمە گومانی تاوامان هەبوو بۆ بڕیاری دادگا و تەمیز دەکەنەوە لە ماوەی یاسایی خۆیدا بەڵێ ئەو بەگە ڤیدۆیانە کەلای داچی هەیە کوڕ لەگەڵ خوشکی دەژیا لە ماوەی ڕابردووە زۆر سیخەی پێ بۆە یەختیان زۆر خۆشویستووە بەر لە عفتەیە ئەو کوڕە شاری کەرکوک بەڵام هاتەوەتەوە هەولێر ئەو تاوانی ئەنجامدا و سەعادێکی شەو هیچ کەسێک نیە بە تەکسیپستە کەرکوک دەڵێ من سەعادێکی شەو تەکسێک گوتە چوومەوە بە کەرکوک و یعنی ناو پەراوەکە کۆمەڵێک نەخسێ 12 خاڵە و ئەمەش لە ماوەی یاسایی خۆی تەمیز دەکەنەوە